پێشانگای بەرهەمە ناوخۆییەکانی هەرێمی کوردستان و عێراقە، سەد کۆمپانیای ناوخۆیی بەشداریان تێدا کردووە بۆ خستنەڕووی بەرهەمەکانیان بۆ بەشداربووانی پێشانگاکە. زیاتر لە 100 کۆمپانیا بەشداری دەکەن لەم کۆمپانیا بە براندی جیاجیا و ئەم کۆمپانیانە زیاتر بەرهەمی خۆماڵین و خۆراکین زیاتر و لەگەڵ معجنات و لەگەڵ پاککەرەوەکانیش. ڕاستی پێویستمان بە هۆشیاریە لای هاوڵاتیان کە ئەو بەرهەمەی کە خۆمان بەرهەمی دەهێنین هاوڵاتیانی خۆمان بەرهەمی دەهێنن لە ڕووی تەندروستیەوە تەواوترە لە ڕووی تێچوون و کوالێتیەوە باشترە و بێ ئەو هۆشیارە بدەین بە هاوڵاتیان کە ئایندەی ئەم وڵاتە بەوەیە کە بەرهەمی خۆمانمان هەبێ. بەرهەمی ناوخۆیی کلیلی پێشکەوتنی ئابوورییە، بەڵام لە هەرێمی کوردستان سەرەڕای گونجاوی و لەباری ناوچەکە بۆ بەرهەمهێنانی ناوخۆیی، بەڵام دەسەڵاتدارانی هەرێم کەمتر بە خەمی بەرهەمهێنانی بەرهەمی ناوخۆن و ئابووری وڵات پشت بە بەرهەمی هاوردەکراو دەبەستێت. بەشداربووانی پێشانگای بەرهەمە ناوخۆییەکان دەڵێن، حکومەت هاوکارمان نییە، ئەگەرنا دەتوانین ڕێژەی بەرهەمی ناوخۆ زیاتر بەرز بکەینەوە و پشت بە بەرهەمی دەرەوە نەبەسترێت. بەڕاستی یانی حکومەت بەو شێوە یارمەتی خەڵکەکەی نادا یانی زیاتر ینی یارمەتیان داینێ لە ئینجازە و لە ئیشکردن و شتیوە بەڵام وەکو یارمەتیدەر ینی مەسەرەن ئەگەر بێت و بینامان بداتێ ئەشیامان بداتێ دەستمان بگری لە مادەی بتوانین لە دەرێ بینین ئەمە ئێستا ئەوە یەک لە ڕوونە هەرە باشەکانە ئێستا هەر کەسێک ئەو ڕوونەی بەکاربینی ڕوونەکەیت کە لەگەرەوەی فەرقی زۆرە ڕوونەکەیت کە کە دەی خۆی مەسەلەن مواد عافزەی تدا چەند شتێکی تدا کە لە بۆ ئینسانی زۆر خراپە. بە تەئکید بەرهەمی ناوەخۆ گرنگی زیاترێ دەتوانین زیاتر ئیهتیمامی پێ بدەین و دەزانین کامە بەروبوومی خۆمانە و ئیسفادەی باشترە دەزانین لە چ مەوادەکە و لە چ شتەکە دروست کرایە ئەگەر بەرهەمی ناوەخۆیی زیاتر ئیهتیمام پێ بدرێ حەتمەن خەرکی کوردستان زیاتر ئیهتیمام بە بەرهەمی ناوەخۆی دەدات. یەکەم ئەبێ هاوڵاتیان خۆیان هۆشیار بن لەو بابەتانی کە ئەیکڕن کە بزانن سەرچاوەکەی لە کوێوەیە دوو لایەنی دووەمیش کە بێ لایەنی پەیوەندیدار ئەتر ئایا وەزارەتی تەندروستیە وەزارەتی بازرگانیە یان بڵین بەئام لایەنی حکوومەت ئاگاداری ئەو شوێنانە بن کە ئەو بەرهەمانە لە کوێیە بە تایبەتوانی کە لە دەرەوەی وڵات سەرچاوی هەموو نەخۆشیەکانن. ئەگەرچی ساڵانە پێشانگای بەرهەمە نێوخۆییەکان دەکرێتەوە، بەڵام کردنەوەی ئەم پێشانگایانە نەبووتە هۆکارێک بۆ زیادبووینی هەلی کار و بەرهەمهێنانی بەرهەمی ناوخۆ. زیاتر ئەوەی هەیە لەنێو بازاڕەکانی هەرێمی کوردستان کەلوپەلی هاوردەکراوە. خاوەنکارەکانی ئێرە دەڵێن حکومەت پێویستە هاوکار بێت بۆ ئەوەی بتوانین بەرهەمی نێوخۆ زیاد بکەین و چیتر پشت بە بەرهەمی دەرەوە نەبەستین. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.